خۆی بۆ کێڵانی زەویەکەی ئامادە دەکا. بەدوای ئەو ئامێرانە دەگەڕێت ئەم ساڵ بۆ کێڵانی زەویەکەی بەکاریان دەهێنێت. ئیبراهیم جوتیارێکی نمونەیی دەشتی هەریرە، چەند ساڵە بە زانستی گەنم دەچێنێت. دەیەوێت ئەم ساڵ ڕێکار نوێیەکان بۆ چاندنی گەنم بەکار بێنێت و خۆی لەگەڵ گۆڕانکاری کەشوهەواش بگونجێنێت. پارەی سرف دەکەی، ئەو هەم مەسروفەی دەکەی، ناتوانی تەنها ئەتیماد لەسەر باران بکەی بۆ ئەوەی بەرهەمت زیاد بێ، ئەبێ ئاودانی بکەی. و ئێستاش زۆر پێویستە جوتیارەکان زۆر ئاگادار بن لە ئاودانی، چونکە ئاودانێکی ئێگزار زۆریش ئەبێتە تێکچوونی بەروبوومەکە. قوتابی بووم کە دەستم بە کاری کشتوکاڵی کرد. لە ئەو کاتە دۆنمی لە 300 تا 500 کیلۆ زیاتر بەرهەمی نەبوو، ئێستا گاندومە نزیک 2 تەن. گۆڕانکاریەکانی کەشوهەوا جوتیارانی ناچار کردووە بەدوای ڕێگای نوێدا بگەڕێن بۆ کاری کشتوکاڵکردن. لێرە خولێک کراوەتەوە جوتیاران ڕادەهێنرێن کە چۆن بتوانن بە کەمترین تێچوو زۆرترین بەرهەمیان هەبێت. وەزارەتی کشتوکاڵ خولێکی بۆ جوتیاران کردووەتەوە و 2 ڕۆژ بەردەوام دەبێت. لە قۆناغی ئامادەکردنی زەوی تا دوورینەوە وانەیان پێدەدرێتەوە. جوتیاران بەدوای ڕێکاری نوێدا دەگەڕێن تێچوویان کەم بێت و بەرهەمیان زۆر بێت. ئەوانیش باسی ئەزموونی خۆیان دەکەن. بە هەردوو لا دەیانەوێت بەرهەم زیاد بێت. گۆڕانکاریەکانی کەشوهەوا جوتیاران و حکومەتی خستووەتە خۆ ڕێگای نوێ بەکار بێنن. خولەکە لە 0 تا 100 هەموو قۆناغەکانی گەشەی گەنم و لە چاندنەوە پێش چاندن لە پشکنینی زەویەکان هاتاوەکو قۆناغی دروێنە. لە هەرێمی کوردستان وەرزی چاندنی گەنم و جۆ دەستی پێکردووە بەهۆی جیاوازی ناوچەکان لە ڕووی هەڵکەوتەی جوگرافیایی. هەر شوێنە و کاتێکی گونجاوە بۆ چاندنی گەنم و جۆ بەهۆی کەمی بارانبارین. جوتیاران ڕێگەی نوێ دەگرنە بەر بە کەمترین ئاو گەنمەکانیان بهێننە بەرهەم. مشمان ساڵق، کوردستان 24، هەولێر.